ئەمن ناوم سەید ناسکەیە کچێکی خوا عەزیزی قەرات سۆرانم لە نەوەی سەید حەولایمە باپیرم ناوی شێخ ئیسماحیلە جەبارینە زۆر زۆر نەخۆش بووم ئەوە جار عەمەلیاتەکم لۆ کرا زراوم هاتە دەرێ 20 سال لەوەی پێش ئەو عەمەلیاتەم دوو مانگی پێچوو فتق بوو فتقەکە کچکە بوو دوای هەر هات گەورە بوو گەورە بوو ئەوسار ئازارم زۆر بوو دەستم دەکردێ خوایە ئەوە چییە لەولا فتقەشکەم لێرە لەسەر درم پیا بوو نانم دەخوارد سەعاتەکی پێ دەچوو دەبووە ژان چ بکەم دوسێ دختۆرم کرد هەر دایانگۆ ئەوە فتقە دەبێ عەمەلیات کەی دوای ناو و ناوبانگی توم زانی هاتم لەکنەت و سەردانم کردی الحمدللە عەمەلیاتەکەت لۆ کردم بە سەلامەتی دەستت ماچ دەکەم مەمنونم مەمنونی خوایمە ئی تومە ئی هەموو خەرچیمە ئی هەموو دختۆرەکانم چاوەکەمی برا گەورەی مەی یاڕەبی خوایە هەر عەمرت درێژ بی هەر بمینەی لۆ ئەو خەرکەی هەر بمینەی هەر هیچت لێ نێ برای گەورەمانی مەمنونم کاکی گەورەم ئەلعانش هومێدی توی خوای مە بزانم دەبی چابم زۆر ترسنۆکیشم بەخوای ئەلعانش ئەورۆ لە سای خواوە ئەتوی دکتۆر درێژشینا لەخوای بەزیادبی برا گەورەمانە ئەلعانە و قەولە ئەوڕۆ دەربچم زۆر زۆر مەمنونتم کاک دکتۆر زۆر مەمنونی خوا و ئیتومە ئەم دامنابوو من بمرم دکتۆرەکان فرسە فرسیان کرد لەگەر کوڕەکەم وەرن داکت بانێتە ژۆرێ ئەمش زۆر گوتم خوا دیارە دەبێ ئەم بمرم لە دەرکەم دەدا وچ دەرێن زۆر ورەم دابەزی گوتم دیارە ئەمن دەمرم بە خۆشم نەخۆشی درم هەبوو دختۆرەکانی ئەو پێش گۆ دختۆرەکە دەیگۆ ئەتوو مزعفات زۆر ئەگە عەمەلیات خەتەرە ئەگەر ئەتوو بکرێ ئەمش گوتم کاکە ئەم خۆم دەخمە خۆش خوای ئەدی کو دەبی ئەو بەرمیلە گۆشتە لە زگم بی وە لە دوا بوو وا بوو خوا شفای هینا هاتمە بەر دەستێ دختۆر دلێری زۆر زۆر مەمنونیمە ئەلعانمە بە سەلامەتی دەرچوویمە زۆر زۆر مەمنون زۆر دەستان خۆش بی خوایە عەمریت درێژ بی خوایە هەر هەر بمینێ خوایە لۆمە ئەو خەستەخانە هەر ئاوەدان بی خوایە بەخوایە هەر مەحتت دەکەم جارێک لەسەر تەلەفزیۆنیم دیتیە گوتم ئەو پیاوە باشە نەمزانی قسمەتم دەکەوتە کنەی بەخوای نەمدەزانی دەمگوت ئەو پیاوە باشە دەبی جارێک ئەم بچم دەرمانەکی من بکە خوا عیلاجەکی من بکە بزانە خوا کوی هینە ئەوە لە بن دەستێوی ئەویش پیاوەکی باشە ئەوە ئیشا لەوە دەرچوویمە خوا خێری ئەو کەسە بنووسێ ئەوی خەستەخانەی دروست کردی خوا خێری ئەو کەسە بنووسی ئەوی ڕبعەکی دایە هەزاری دایە چەندی دایە خوا خێریان بنووسی بەهەشتی فردۆسیان بە قسمەت کا یاڕەبی تووشی ئاگری جەهەنەمێ نەبن عەمریان درێژ بی ورەیان هەر بەرز بی هەر پایەدار بن لەکن خوای گەلەک مەمنونی ئەو کەسانەمەی ئەو خەستەخانە باشە و خاوینە چەند مێوانم دونێ هاتی ئەمە بە خۆمان زۆر بە مێوانین هەر گۆتیتیان ئەو خەستەخانە قیمەتی تەواو نابی ئەو کچێ کردیتی چێ ئەوە عەمەمان پێ گۆتینە هی ئەوەیە ئی کا ئەو پیاوە باشەیە دایە گۆ دەستی خۆش بی خەستەخانەی وەهامان قەت قەت نەدیتیە لە خاریجیش ڕێ بە خوای ئەزە گەلەک مەمنونی ئەو کەسانەی ئەو خەستەخانە باشە و خاوینایان دروست کردیە زۆر مەمنونی ئەو کەسانەم زۆر مەمنونی ئەو دکتۆرەشم ئەو سەرپەرشتی ئەو خەستەخانەی دەکا بە پیاوانە بە ئاقرانە دکتۆرەکی چاک مەنەبی داعیەی گەورە بی دکتۆرەکی گەلە گەلە لەگە فەقیری فەقیرە لەگە دەورەمەند دەورەمەندە ئەدی من کو مەمنونی خوای نەبم کو ئەو خەرکە مەمنونی خوای ئەو خەستەخانە ئەو دکتۆرە باشەی نەبن دکتۆر هەیە بەخوای ئابڕوت لێ ناداتەوە بەخوای نایە سەرت لێ نادا چەند جار هاتیە سەری لە من دایە ئەمن کو مەمنونی ئەو دکتۆرەی نەبم گەلە گەلەک مەمنونم. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.